سەرۆک ترامپ تاوتوێی ناردنی هێز دەکات بۆ ڕووبەڕووبوونەوەی ئێران. ژمارەیەک لە ڕووناکبیران داوای ڕوونکردنەوە لەسەر ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەر دەکەن. نەریتی بەخشین لە شارێکی بچووکی ئەمەریکا. سڵاو و بەخێربێنەوە بۆ بەرنامەی کورد کۆنێکشن. سڵاڤ و ڕیزن گەرم ژ دەنگی ئەمریکا لە واشنتن. کۆشکا سپی هزرا خوە دانایە سەر پلانەکا پنتاگۆن، وەزارەتا بەڕەڤانییا ئەمریکی ژ دوه دایە ژ بۆ هنارتنا هەزاران سەربازان ژ بۆ ڕۆژهەڵاتا ناڤین بە مەبەستا ڕاگرتنا گەفا ئیرانێ. بەری چەند ڕۆژان ژی کاربەدەستین بەڕێڤەبەریا سەرۆک دۆناڵد ترامپ گۆتە کۆنگرسی ئەمریکا کو ئەمریکا ناخوازا تەهرانێ بئازرینە، گەلەک ژی باوەڕ دکن کو ڕەنگە ئەف پەیامێن ژێک جودا خەتەرا شەڕێکی مەزن بکە و دەلیڤایا قایلکرنا ئیرانێ کو دەv ژ بەرنامە خوە یا ناڤۆکی بەردا کێمتر بکە. سێ ڕۆژان بەری ڕۆژا ڕێزگرتنێ لە سەربازان، سەرۆک دۆناڵد ترەمپ و خانما یەکێ سەردانا گۆڕستانا نیشتیمانی کرد لە ئارلینگتن. دە پێ ڕا ب چەند دەمژمێران کاربدەستێن پنتاگۆن پلانەک ژێ ڕە شرۆڤە کرد بۆ هنارتنا پێتر یا سەربازان ژ ڕۆژهەلاتا ناڤین ڕا وەکا بژارەیەکێ لە هەمبەر بلندبوونا گڕژیان ب ئیرانێ ڕا. بێگومان ئەگەر پێدڤی پێ هەبوو ئەز سەربازان بنێرم. ئێران لایەنێکی گەلەک خەتەرە، وڵاتێکی تێرۆریستە و ئەم تەحەمولا وێ ناکەین. سەرۆک ترامپ دبێژە ئەو باوەڕ ناکە کو نها پێتیڤی ب هنارتنا سەربازێن زێدەتر هەیە. گەمیێن شەڕی ژ خوەبەر هاتنە هنارتن ژ کەنداڤێ فارس ڕا. دەمەکی زوو ڤێ هەفتیێ کاربدەستێن حکومەتێ گوت ئەو پێنگاڤ سەرکەتی بوو ژ بۆ ڕاگرتنا گەفا ئیرانێ لێ وان گۆت ژی ئەمریکا ناخوازە ئیرانێ بئازرینە. Di vê qonaxê de me bêtir bala xwe daniye ser rêgirtinê li hisabên şaştiyên Îranê. Em naxwazin girjiyan dirust bikin. Ev berevanî ye, ne şer. Tehran jî dibêje ew şerekî naxwaze. Digel wê jî şareza bawer dikin îhtîmala şer her heye. Her layenek dixwaze helwestê bergiriyê dirûd bike. Ev cahinartina hêzên zêde digel şiyanên Amerîka li herêmê peyamekê ji Îran re dişîne. Eger hûn hêriş bikin, em ê toleyan bistînin. Îranî jî heman tiştî dikin. Piştî ku Amerîka par xwe ji peymana navokiya bi Îranê re kişandî, Serok Trump bilindtirîn astê fişarê li ser Tehranê danaye bi rêka dorgirtinan. Mebest rawestandina bernama navokî û mayê Îranê ye di Rojhilata Navîn de. Me 13 daxwazên aloz zelal kirin ku dê karîgeriyê bike li ser Îranê di hemû waran de û têkiliyên bi hemû cîrana re her wiha nêzîke yên bi hemû cîhanê re. Bawer neke Îran bi van mercan razî be. Serok Hesen Ruhanî danûstandinan red dike û dibêje Îran qet serê xwe şor nake. Pêngava bê çi ye qet nediyar e. Trump gelek hişk e li hember Îranê lê tim li dijî şerên bêdawî ye. Li heman dem şîretkarê Ewlehiya Niştîmanî John Bolton piştevaniyê li karekî leşkerî li dijî Îranê dike û heta guherîna rejîmê jî. Nezelaliya hêza vê rêveberiyê li dawî aloziyan dirust nake li pêş serketinê û bidestxistina hinek encaman em dixwazin bibînin. Hinek şareza bawer dikin nezelaliya têgihiştina Îranê sîmayê siyaseta derve ya Serok Trump e ku dê hikûmetê pal bide encamekî renge baş be lê rastgoyî jê re nabe. Rêka ku tê peyrewkirin dibe ku her tişt be ji stratejiyeka ragihandî ya zelal ku nêzîk e bi rêya twîtan tê weşandin. Lê tu nizanî roj bi rojê kanê arastekirin ber bi kîjan herêmê ve ye. Eger hinartina hêzan hat pesendkirin, eva dê guherînek be ji Serok Trump re ku tim giraniyê dadinê ser pêtiviya kêmkirina serbazan li herêma Rojhilata Navîn. قەیران و ئاڵۆزی نێوان کۆماری ئیسلامی ئێران و ئەمەریکا لە کەنداوی فارسدا بەردەوامە و لێرە لە واشنتن پەنتاگۆن پلانێکی بۆ ناردنی هێزی زیاتری سەربازی بۆ کەنداوی فارس خستۆتە بەردەم کۆشکی سپی. کورد کۆنێکشن بۆ باسکردنی ئەگەر و نەگەرەکانی شەڕ لە کەنداوی فارسدا میوانداری ئارش ساڵح دەکات، ئارش نوێنەری حزبی دیموکراتی کوردستانی ئێرانە لە واشنتن. کاک ئارش سەرەتا زۆر سوپاس بۆ ئامادەبوونت لێرە و خۆشت ئاگاداری قسەوباس لەسەر ئەگەر و نەگەری شەڕ زۆرە ئێستا لە کەنداوی فارس یاخود شەڕێک لە نێوان ئەمریکا و ئێراندا و دیدێکی تریش هەیە کە دەڵێن ڕەنگە شەڕ ڕوو نەدات. تۆ پێت پێت وایە لە دوای ئەم داواکاریەی پنتاگۆن بۆ زیادکردنی هێزەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست با بڵێین ئەگەری دروستبوونی شەڕ زیاتر ببێت؟ بەنسبەت مەسئەلەی شەڕەوە کە ئایا ڕوودەدات یا ئایا ڕوونادات، بە باوەڕی من هیچ کەس ناتوانێت وەڵامی ئەو پرسیار بداتەوە، تەنانەت خودی کاربەدەستانی ئەمریکا و ئێرانیش، لەبەرئەوەی لە ڕاستیدا وەکو جەنابت لە پرسیارەکەتا باست کرد، ئەگەری شەڕە کە هەندێک جار لەبەر هەندێک هۆکار بەرز دەبێتەوە و هەندێک جار نزم دەبێتەوە، ئەوەش بە ڕۆژانە لەم قەیرانەدا دەگۆڕێ، گۆڕانی بەسەردا دێت، بۆ وێنە چەند ڕۆژ لەمەو پێش ئەو ئەگەرە زۆرتر بوو، کەم بووەوە، بەڵام ئێستا لەگەڵ ئەو باسانەی کە بە ئیستڵاح باسی ئەوە دەکەن کە پێنتاگۆن باسی کردووە کە بە ئیستڵاح تەرحی داوە بۆ ئەوەی کە سەربازی زۆرتر بنێرێ بۆ ڕۆژهەڵاتی ناوین، ئەو ئەگەرە دیسان بەرزتر بۆتەوە، بۆیە لە ڕاستیدا ئێمە ناتوانین ئێستا بە قەرارێکی قەتعی بە بە بڕیارێک بڵێین کە ئەرێ حەتمەن شەڕ دەبێت یا حەتمەن شەڕ نابێت، بۆیە لە ڕاستیدا بە باوەڕی من ئێمە لەگەڵ ئەگەرێکی شەڕ ڕووبەڕووین کە بە سەرو خوار دەکات، بەڵام لە ڕاستیدا کێشەکە ئەوەیە کە لە خودی ئیدارەی ترامپدا بۆچوونی جیاواز هەیە لە خودی ئەمریکادا بۆچوونی جیاواز هەیە و ئەو بۆچوونە جیاوازەنە لە ڕاستیدا کاریگەریش وەردەگرن لەسەر شێوازی هەڵسوکەوتی ئێران لە ناوچەکەوە چۆن هەڵسوکەوت دەکاتەوانە هەمووی کاریگەری دەکاتە سەر شێوازی بڕیاردانیش لێرە. بەڵێ کاک ئارش با بڵێین زۆرێک لە کاربەدەستان دەڵێن ئەمریکا با بڵێین شەڕی ناوێ و هەروە ئێرانیش شەڕی داوێ و باس لەوە ئەکەن کە لێرە لە واشنگتن جان بۆڵتنە کە شەڕی ئەوێ. بەڕای تۆ جان بۆڵتن ئەتوانێ کار بکاتە سەر سەرۆک ترامپ بۆ ئەنجامدانی شەڕێک؟ بە باوەڕی من ئێمە ناتوانین بڵێین کە فڵانە کەس شەڕی دەوێت یان نایەوێت، ئەوە لە ڕاستیدا پێویستی بەوە هەیە کە تۆ دەستت بگات بە دایریەکی زۆر بستڵاح نزیک لەو فەر کەسە زۆر لەگەڵی نزیک بیت و ئەو بتوانێت لە هەست و نەستی خۆی بۆت بدوێ بۆیە لە ڕاستیدا ناتوانین بڵ ئەو شتە بڵێن بەڵام من دەتوانم ئاماژە بە یەک شت بکەم و ئەویش ئەوەیە کە ئێستا لەم دەوڵەتەی ئێستای ترامپدا هەندێک لایەن کە پێشتر لە ئاکامی دەوڵەتەکانی ئۆباما و دەوڵەتەکانی پێشتر هێدی هێدی لاواز بووبوون لە لە ڕاستیدا دەسەڵاتی ئەمریکا، هەندێک لایەن کە باوەڕیان بەوە هەیە کە ئەمریکا دەبێت ڕۆڵی لە ناوچەکە و ڕۆڵی لە دنیادا ڕۆڵێکی زیاتر بێت، باوەڕیان بە هێژمۆنی ئەمریکا هەیە، ئەوانە لاواز بووبوون، بەڵام بە پێچەوانە لە سەردەمی دەوڵەتی ئۆبامادا بیرو بوچونێک هاتبووە ئاراوە کە پێشتر وەکو Leading from behind باس دەکرا کە ئێمە لە پشتەوە دەبێ ڕێبەرایەتی جیهان بگرینە ئەستۆ، ئەوە وای کردبوو کە هێدی هێدی ئامریکا بەرەو ئاستێکی isolationism بچێت، هێدی هێدی پاشەکشە بکات لە شتەکانی دنیا، بەڵام ئەو ئاراستەیە کە زیاتر ئاراستەیەکە کە دەتوانین بڵێین لە Tea Party ە بەدی دەکرێتەوانە، ئەو ئاراستەیە ئێستا ئیحتیمالی هەیە، یانی زۆر باشتر دێتە بەرچاو کە لەلایەن پۆمپێۆ و بۆڵتنەوە نوێنەرایەتی دەکرێت لێرە و ئەوانە هەوڵ دەدەن کە لە ڕاستیدا حزوری ئامریکا لە دنیادا لە ئاڵوگۆڕەکانی دنیادا بە تایبەت لە ناوچە زۆرتر بێت. بەڵێ کاک ئارش کۆماری ئیسلامی ئێران سوورە لەسەر ئەوەی بە هەموو شێوەیەک دەتوانێت ڕووبەڕووی ئەمریکا بێتەوە گەر شەڕێک ڕووبدات. باشە بە لەبەرچاوگرتنی ئەو هەموو ساڵەی کە سزای ئابووری لەسەر کۆماری ئیسلامی ئێران بووە، تۆ پێت وایە لە ڕاستیا کۆماری ئیسلامی ئێران توانای ئەوەی هەبێت شەڕێک بکا لەگەڵ ئەمریکا یاخود چی لە ناوچەکە دەخوڵقێت ئەگەر شەڕێک ڕووبدات؟ بە باوەڕی من ئەگەر شەڕێک لە ڕووبدا، دیارە ئەگەر شەوێکی شەڕێکی تەواو عەیار بێتە ئاراوە وەکو ئەو شەڕێکی کلاسیکی کۆن، کۆماری ئیسلامی بەرگەی ئامریکا ناگرێت بە هیچ شێوازێک، تەکنۆلۆژی شەڕ نازانم ئەو ئەزموونە کە ئامریکا هەیەتی ئەو شتانە بەرچاوە کە بە هیچ شێوازێک کۆماری ئیسلامی ناتوانێت بەرگەی ئێران بگرێت ئەو ئەو سەلاحانەی کە ئامریکا هەیەتی، ئەو پێشکەوتنەی کە ئامریکا هەیەتی لەگەڵ ئەوەی کە ئێران هەیە بە هیچ شێوازێک بەراورد ناکرێت و بۆیە بە باوەڕی من ئێران توانایی ئەوەی نییە، بەڵام ئێوەی کە ئێران ئەیەوێت نە شەڕ نە شەڕ نە وتووێژ لە کاتی ئێستادا. بەڵێ ئارش ساڵح زۆر سوپاست دەکەین بۆ ئەم دەرفەتە کاتمان هەر ئەوەندە بوو سوپاس. لە زۆر ڕووەوە شەڕ دژ بە تیرۆر لە ئافریکا بە ئەندازەی سەختێکەی ئاڵۆزیشە. لە بەرنامەی ئەم هەفتەیەی Plugged In ی دەنگی ئەمریکا، گریتا ڤان سوستێرن باس لە چەند فاکتەرێک بۆ ئەم هۆکارە دەکات. گەرچی کارناسانی تێرۆریزم دەڵێن هێرشەکانی دەوری جیهان لە دابەزیندایە، بەڵام بۆتە بابەتێکی دیکە لە هەندێک بەشەکانی قاڕڕەی ئافریکا. تەنیا لە مانگی چواری زاینی لە هێرشەکانی چەکدارانی ئیسلامیدا، ئەوانەی هەواڵ دەدەن بۆرکینا فاسۆ وەک شوێن پێیەک لە هەرێمی ساحێلی ڕۆژاوای ئەفریکا بەکاربێنن، 65 کەس کوژراون. فەرماندەری هێزەکانی تایبەتی ئەمریکا لە ئەفریکا دەڵێت گرووپەکانی ئیسلامی پەرە دەستێنن. ئێمە دەزانین ئەلقاعیدە کەناری ئەفریکا بە ناوچەیەکی زۆر گرنگ بۆ خۆیان دەزانن و بە ئانقەست بە هێواشی خزمەتگوزارییەکانی سەرەتایی ساز دەکەن. بۆ ماوەی چەند ساڵە لەسەری بەردەوامن و تا ڕادەیەکی زۆر سەرکەوتوو بوونە. باڵوێزخانەی ئەمریکا لەو شوێنە بودجەی زیاتری بۆ کۆمەکی ئاسایش بۆ بۆرکینا فاسۆ تەرخان کردو هێشتاش لەشکری ئەمریکا لە ڕۆژاوای ئەفریکا تا هەزار سەرباز کەم بۆتەوە. ژەنراڵ مارکۆس لەگەڵ کەمکردنەوەی ژمارەی سەربازان نیە. پەیامنێری دەنگی ئەمریکا کلارا باب لەم دوایانەدا سەردانی بۆرکینا فاسۆی کردووە، شوێنێک لە ماوەی سێ ساڵ زیاتر لە 230 هێرشی لێ ئەنجام دراوە. ئاخۆ ئەمریکا لە شەڕی بەرەنگاربوونەوەی تیرۆریزم لە ڕۆژاوای ئەفریقادا براوەیە؟ لەم کاتەدا پێتان دەڵێم کە ئێمە لە دۆخێکی سەرکەوتوودا نین. کەواتە لەشکری ئەمریکا و باری دیپلۆماسی تیشکیان خستۆتە سەر چی؟ لە ڕاستیدا بابەتەکە زۆر ڕوون نییە، چونکە کاتێک لەگەڵ باڵیۆز قسە دەکەیت دەڵێت لە دەمێکدا وەزارەتی دەرەوە لە شوێنی تر ژمارەی سەربازەکانی کەم کردۆتەوە ژمارەی سەربازەکانی کەم کردۆتەوە. لە بورکینا فاسۆ نەیانکردووە، ئەوان کۆمەکی ئاسایش و ئابوورییان سێ هێندە زیاتر کردووە، چونکە بۆیان دەرکەوتووە کە گرفتەکانی توندڕەوی لە بوونی گەشەی ئابوورییەوە سەرچاوە دەگرێت. گرفتی دیکە چوونەسەری کارتێکردنی چین و ڕووسیا لە هەریمەکەدایە کە گەلێک جاران دەبێتە ئاستەنگێک لە پێش هەوڵەکانی دژە تێرۆر. لە مەسەلەی ڕۆژئاوای ئەفریکا ڕووسیا لە گۆڕێدایە کە لەگەڵ سەربازی بەکرێگیراو لەگەڵ حکومەت ڕێکەوتن دەبەستن بۆ ئەوەی حکومەتی ئەو شوێنە سەقامگیر بکات، هەروەها چین کە بەڵێنی یارمەتی ئابووری دەدات و هەرچەندە ئاماژە هەن کە ئەو ڕێکەوتنانە هەمیشە بە باشی ناچنە پێش، بەڵام وڵات هەن کە یارمەتیەکە وەردەگرن چون پێویستیان بە پارە و یارمەتی هەیە، بۆیە هۆکاری ئاوا جۆراوجۆر هەن. دۆخی سەختی ئابووری لەنێو خەڵکدا وا دەکات کە گرووپەکانی تێرۆریستی وەک کەرەسەیەکی بازاڕ کەڵکی لێ وەربگرن. یەکێک لەو ڕێبازانەی زۆربەی ئەو وڵاتانە پێشنیازی دەکەن کاریگەریان هەیە و بەتایبەت لە هاوکاری لە گەڵ هاوپەیمانانی ڕۆژاوایی ئەوەیە کە مەسەلەی هەژاری و خوێندن بخەنە بەرچاو بۆیە ئەو سەرچاوانەی کە بۆیان فەراهەم بێت یارمەتیان پێ دەکات گەنجەکانیان دەرفەتی باشتریان هەبێت ئەنجامی بدەن و وا نەکرێت تووشی ڕێکخراوەکانی تیرۆریستی ببن. هەروەها مەکوری دەڵێت، هەوڵەکانی دژە تێرۆر گەلێک جاران لە نێو جەماوەری موسوڵمان بە گومانەوە سەیر دەکرێن، شوێنێک ئەو ترسە بەهێزە لایەنی دژە ئیسلام بە خۆیەوە بگرێت. سەرەک وەزیرا بریتانی تریسا مەی دبێژە ئەو دێ دەست ji karkêşana xwe bide piştî sê caran sernekevtî piştevaniya parleman bi dest bîne ji bo peymana xwe ya bi navê Brexit derketina Britaniya ji Yeketiya Ewropî. Xanim May dibêje di berjewendiya welat de ye ku serekwezîrê dahatî rêberatiya wê hewlê bike. Xanim May dîsan bi kela giriyê ve got, Ez îro radigehînim ku li heftî meha dahatî ez ê dest dev ji karê xwe berdim weka rêbera Partiya Konservatif. Heftiya bê proseyê destnîşankirina serekwezîrê dahatî wê dest pê bike. Bi destjikarkêşana wê jî berêkanî ji bo cihgirtina wê dest pê kiriye ku ew serkeftî nebûye di hewla di hewla xwe de ji bo razîkirina parlemanê. دوو ساڵ پاش ئەوەی حکوومەتی ناوەندیی عێراق کۆنترۆڵی شاری کەرکووکی گرتەوە دەست، مشتومڕ لەسەر کشانەوەی کوردەکان لە کەرکووک بەردەوامە لەناو خەڵکیدا و ژمارەیەک لە ڕووناکبیران داوای ڕوونکردنەوە لەسەر ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەر دەکەن. ئەڤ ئالۆزی دبن لە دەمێ کو هێشتا ناکۆکی دنە ڤەرا کوردا بە خوەدا هەیە لەسەر ڤێ ڕەوشێ. هەموو جارێک لەگەڵ خراپبوونی دۆخی کورددا لە کەرکووک، یەکتری تۆمەتبارکردنی یەکێتی و پارتی بە هۆکاری لەدەستدانی ئەو شارە سەر هەڵدەداتەوە. لە دوا پێشهاتیشدا سەد ڕۆژنامەوان و چالاکوان و پەرلەمانتار، کە زۆرینەیان کادری حیزبین داوای لێکۆڵینەوە لە ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەر و هۆکاری لەدەستدانی کەرکووک دەکەن. دیارە ئەوە ژمارەیەکی ڕۆژنامەنووس و نووسەر و ڕۆشنبیری شارەکەن داواکەن ئەو لێکۆڵینەوەی گرنگە. بکرێت لەو ڕووداوەی شانزەی ئۆکتۆبەر کە ڕوویدا لە کەرکوک بۆی بزانرێت کێ کەمتەرخەم بووە و کێ بەرپرس بووە لێی و کێ دەستی هەبووە لە ڕێکەوتنێک لە هەر لەمەڕ ئەو ڕووداوانەی کە لەم ناوچەیە ڕوویان داوە. ئەو سەد کەسەی داوای لێکۆڵینەوە لە شانزەی ئۆکتۆبەر دەکەن، یاداشتێکیان بە فەرمی داوەتە ئەنجوومەنی دادوەری و داواکاری گشتی هەرێم بۆ کردنەوەی دۆسیەی یاسایی و لێکۆڵینەوە لە مەسەلەکە، یەکێتی و پارتیش کە هەریەکەیان ئەوی تریان تۆمەتبار دەکات. بێباکی خۆیان لەو بارەیەوە نیشان دەدەن. شانزەی ئۆکتۆبەر بە دەستێکی ئەنقەست پێیان کردین و کۆمەڵێک خەڵک خۆیان شانزەی ئۆکتۆبەریان کرد، ئێستا ئەیانەوێ تاوانەکە فڕێ بدەنە مل یەکێتی نیشتیمانی کوردستان و کادرەکانی یەکێتی، بۆیە دەمێکە ئێمە داوامان لە پەرلەمانی کوردستانیش کرد، داوامان لە حکومەتی هەرێمیش کرد ئەم تەحقیقە بکا، ئەم لجنە تەحقیقە ئەکتیڤ بکا، بەڵام نایکەن. لەبەرئەوەی تێئەگەن واقیع و ڕاستیەکان دەرەکەوێ بۆیە پێیان خۆش نیە بیکەن. یەکێتی ڕیفراندۆم بە هۆکاری لەدەستدانی کەرکوک و پارتیش پێی وایە خیانەتی گروپێکی نێو یەکێتی هۆکاری لەدەستدانی ئەو شارەیە، بەتایبەت ئەمە لە لێدوانێکی پێشتری کەمال کەرکوکیدا بۆ دەنگی ئەمەریکا بەتەواوەتی ڕەنگی داوەتەوە. شانزدەی ئوکتۆبەر ئەو لایەنانەی کە سەبەب بوون شازدەی ئوکتۆبەر ڕوو بدا، بەرپرسەکانی باڵای دەرجەیەکی خۆیان، ئیشارەیان پێ کرد کە خەتای خۆیانە، ئەمە لە لایەک، لایەکی تر ئێمە لە ڕۆژاوای کەرکووک هەشت لیوای پێشمەرگەمان هەبوو، شەشی سەر بە لایەنی یەکێتی نیشتیمانی کوردستان بوو، دوو لیوای پارتی دیموکراتی کوردستان بوو کە تو لە هەشت لیوا. پێشمەرگە شەشی بڕوات ئەوەکانی تریش بشێوی تێ ئەکەوێ. کاریگەری شانزەی ئۆکتۆبەر تەنها کەرکوکی لە بندەستی کورد دەرنەهێنا، بەڵکو ناکۆکی نێوان یەکێتی و پارتی گەیاندۆتە ئاستێک، بە ئێستاشەوە ناتوانن پێکەوە لەو شارە کار بکەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. وەزیری دەرەوەی ئەمەریکا مایک پەمپەیۆ بەڕێوەبەری کۆمپانیای زەبەلاحی پەیوەندییەکانی چینی تەکنەلۆژیای هۆواوی تاوانبار دەکات بە درۆکردن لەسەر پەیوەندییەکانی کۆمپانیاکەی لەگەڵ حکومەتی بێژینگدا. پەمپێیۆ بە کەناڵی سی ئێن بی سی گوتووە کە هۆواوی نەک تەنها پەیوەندی بە چینەوە هەیە، بەڵکو پەیوەندی بە خودی پارتی کۆمۆنیستی چینیەوە هەیە. پەمپێیۆ گوتیشی هەبوونی ئەم جۆرە پەیوەندییانە زانیارییەکانی ئەمەریکا کە بەو تۆڕانەدا تێدەپەڕن دەخاتە مەترسییەوە. هۆواوی کە گەورەترین کۆمپانیای دروستکردنی کەرەستەی پەیوەندی بێ تەلە، خاوەنی تێکنالۆژیای پێنج جییە. دیاردا مەلەڤانیان di rûbarê Dicle da di nav bajarê Mûsilê de gelek diyar dibe di gel hatina germê û havînê. Egerçî mebest jê ne werziş e belkû kuştina germa havînê ye lê ku zarok xwe ji ser pirên bilind ên bajar pavêjin wê rûbarê rik gelek bitirse. Li nêzîk Pira Etîq yan ku Pira Kevn a bajarê Mûsilê jimareka zehf ji genc û sinêlan qesta rûbarê Dîcle dikin û bi taybet demê berzbûna pila germatiyê de jimara wan zortir lê têdin û melevaniyan dikin di nava avê de û dibêjin bi tenê em bo demborandinê dihêyne vêre keyfê digel hevalên xwe dikeyn û Her wesa ev diyarde diyardeka kevn e. Her li serdemê bav û bapîrên me xelkî qesta evî cihî dikirin û li ser pira Etîq xwe li robarê Dîcle didan. Keş û hewayekî germ e, lewma em dihîne vêrê û melevaniyê dikeyn. Heta demjimêr çar pêncê êvarê em li vêrê ne. Xwedê em têne vêre em bi xweşî diborîn û taybet meha Remezanê de wekû hîn dibînin Zorbey xelkê bi rojîne li vêre me fênik dibît û gelek xweş e ji ber ku hemî genc in. Beşekê evan gencan dibêjin eger li Mûsilê wekû her bajarekî melevangehên nîvdewletî hebin û mercên saxlemî tê de bin, bêguman kes nahête evî cihî, ji ber ku cihekê metirsîdar e û dûr e ji mercên saxlemî. Bi Xwedê vêre gelek ya metirsî ye. Li bin avê şîşkên asnê hene. Beriya du roja min serê xwe li şîşika asnê de erê bi Xwedê eger melevangehek heba li Mûsilê tu bawerekey kesek da nehête vê cihê. Nebûna melevangehan gelek nexweş e, bi tenê li taxa Mesarif yek heye ji aliyê rastî bajêr e û ew dûrî vir e. Em dixwazin melevangeh ji bo bajarê Mûsilê bên dirustkirin. Taybet di meha Remezanê de jimara ewan gencan pitir lê dihêt ewên li cem pira Etîq melevaniyan diken. Ji ber ku piraniya wan rojî girin û ji bo demborandinê dihêne evî cihî. Kawa Omer Dengê Emrîka, Mosil. لە شاری هارسنبرگی ویلایەتی ڤێرجینیا لە ماوەی یەک ڕۆژدا زیاتر لە نیو ملیۆن دۆلار لە خەڵکەوە بۆ ڕێکخراوە ناحکومییەکانی ئەو شارە کۆکراوەتەوە. گەلۆ ئەو پارە چا تێ خەرج کرن و چا تێ بکار ئینان؟ بەرسف di vê raportê de ye. لەم کۆمەڵگایەی شاری هارسنبرگی خۆرهەڵاتی ڤێرجینیا، دانیشتووانەکەی ناگاتە 50,000 کەس. بەڵام لە کاتی کۆمەک کۆکردنەوە بۆ ئەو رێکخراوە ناحکومیانەی خزمەت بە کۆمەڵگەکە دەکەن، وەک دەرەکەوێت درێخیان نەکردووە، زیاتر لە نیو ملیۆن دۆلاریان کۆکردووەتەوە. So the Great Community Give is one day when we emphasize charitable giving. ڕۆژێک بە دیارکراوی بۆ کۆمەک بەخشین بۆ تەواوی کۆمەڵگاکەمان، کۆمەک بە ڕێکخراوی ناحکومی، ئەوان کاری زۆر باش دەکەن، ئیدی ڕێکخراوی هونەری یان ژینگە و ژنان و ئەوانی تر. بەهۆی کاری ئەمانەوە کۆمەڵگاکەمان بەرەو پێشەوە چوو. ڕۆژێک بۆ بەخشین وەک پێزانینە بۆ کارەکانی ئەوان، هەر کارێکی بەکۆمەڵ ئامانجی باش دەپێکێت. ئەوەندە بەس بووە ڕێکخراوێ هەستێ بە هەڵمەتەکە، ئیدی کۆمەڵگەی زیندوو هەر چاوی لە دەستی حکوومەت نییە، خۆ ئەمریکا وەک دەڵێن دەوڵەمەندترین وڵاتی سەرزەمینە، بەڵام تاکیش لەم کۆمەڵگەیە بەخشین بە ئەرک دەزانێ، لە بەرامبەردا سیستەمێکیش کۆی ژیانی ڕێکخستووە، ئەو کۆمەکانە لە گەڕانەوەی باجی ساڵانە بەشێکی دەگەڕێتەوە بۆ خاوەنەکەی. لەو باوەڕەدام خەڵکی هارسنبێرگ و ڕۆکینهام کۆمەڵگەیان خۆش دەوێت، دەخوازن گەورە و پێش بکەوێ، لەبەر ئەوە بۆ خەڵک کۆمەکی بەخشیوە، دەیانەوێت خۆشەویستی نیشان بدەن و ببن بە بەشێک لە کارێک کە لە خودی خۆیان گەورەتر بێت. لە ڕاستیا ئەوەی کە زۆر گرنگە لێرەیە بەشداری کردنی هەر یەکێک لە ئێمەیە وەکو تاکە کەس لەو شوێنەی کە لێی ئەژین جا گرنگ نییە لە چ جوگرافیایەکی ئەم دنیایا بین. مەولانای ڕۆمی قسەیەکی جوانی هەیە ئەڵێ لە هەر شوێنێک بوویت ببە بە دڵی ئەو شوێنە. جا هەدەفی من لە بەشداری کردن لەو پڕۆژەیە ئەوە بوو بەڕاستی کە منیش مادەم لێرەم بۆ نا با منیش بەشدار بم بەردێک بخەمە سەر بەردێک و بەشدار بم لە ئاوەدانکردنەوەی ئەم وڵاتەیا لەو شوێنەی کە پێویستی بە منە. ڕێکخراوی Our Community لە هارسنبێرگ کە لانەواز و بێڕێوشوێنەکان ڕووی تێدەکەن، بەشێکی زۆری ئەو کۆمەکەی بەرکەوتووە. ڕێکخراوی هونەریش پارەیەکی باشی ئەو پاداشتەی وەرگرتووە، بەڵام پرسیارەکە لەوەدایە، لە کۆمەڵگایەکی تاڕادەیەک کشتوکاڵی، بۆچی دەبێ کۆمەک بە هونەر بگاتە ئەو ئاستە باڵایە؟ The funds come to us and we send them back out to the artists. بەشێک لە کۆمەک بۆ ئێمە هاتووە ئێمەش دەیخەینە خزمەتی هونەرمەندەکان. بۆ نموونە پرۆژەیەکمان بۆ هونەرمەندانی شێوەکار هەیە بە ناوی سەرەتای هەینی، لە هەموو مانگێکدا سیانزە شێوەکار کارەکانیان دەخەنە ڕوو. ئەوە کۆمکیەکە بۆ شێوەکارەکان، خەڵکیش لێرە هوشیارن بۆیە کۆمەکی باشیان بە ڕێکخراوەکەمان داوە. ڕێکخراوی باشترین کۆمەڵگا کە ڕۆژێکی بۆ بەخشین دیاری کردووە، کاتی هەڵمەتەکەی دەستپێکردووە، چاوەڕوانی ئەو بڕە پارە زۆرە نەبووە، نیو ملیۆن دۆلار، لە چاو ساڵی ڕابردوو کە زیاتر لە 300,000 بووە، بەڵام لەم وڵاتە کاری خۆبەخشی و بەخشین بۆتە بەشێک لە ئەرکی سەرشان، لە منداڵییەوە فێری ئەبن. I was feeling very nervous in the beginning. لە سەرەتادا هەستم بە دڵەڕاوکێیەکی زۆر کرد، مەزەندەی ئێمە بۆ 300,000 بوو، ئەوەش پارەیەکی زۆرە. من ترسم هەبوو سەرنەکەوێت. هەموو ڕێکخراوە ناحکومییەکان لەم هەڵمەتە سوود دەبینن. کاتێ پارەکە گەیشتە نیو ملیۆن دۆلار، بەڕاستی هەستم بە خۆشحاڵییەکی زۆر کرد. ئەو پارەی کۆکراوەتەوە زیاتر لە 536,000 دۆلارە، ئاوڕدانەوەیەکە لەو خەڵکەی بێلانەوجێن یان خزمەتی هونەر و ژنان و ژینگە یان بوارە کۆمەڵایەتیەکانی ترەکەن لە ئەمریکا وا فێرکراون کۆمەک کۆکردنەوە و کاری بەکۆمەڵ ئەرکە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، شاری هارسنبرگ لە ویلایەتی ڤێرجینیا. لە فستیڤاڵا نێفنەتەوەیا فلیمێن خانمان لە ئەنکەرێ ئەڤ ساڵ 41 فلیمێن بەشدار ژ دەرهێنانا خانمانن û بەرێکانیێ ji bo wergirtina xelatan jî dikin. Bîst û duyemîn Festîvala Fîlmên Jina ya Navnetewî ya Gezîka Firî li Enqerê bi beşdarbûneka mezin dest pê kir. Taybetiya vê festîvalê ya herî girîng fîlmên ku derhênerên jin kişandiye dikarin beşdar bibin. Li gorî vê pîvanê li her derê dinyayê 1721 fîlm serî li festîvalê da. Di nav van fîlman de jî jûriyeke taybet 141 fîlm hilbijardin. Di Festîvala Fîlma Jinan de çar kategorî derket pêş. Evana, dirêjfîlm, kurtefîlm, belgewar û anîmasyon in. Damezrêner û Seroka Weqfa Festîvala Fîlman ya Gezîka Firî Halîme Guner, salvegera bîst û duyemîn dema dinirxîne, dibêje armanca me tenê nîşandayîna fîlman nîne, em dixwazin li her derê cîhanê de balê bikişînin ser kêşeya jina. ülkede bir kadın filmleri festivaline Di welatekê de berdewamkirina festîvala filmên jinan bi tena serê xwe serferaziyeke mezin e. Ji bo çi ez wiha dibêjim? Gava em temaşe dikin her roj derheqê mafên jinan tê binpêkirin. Dîsa li gor demên berê qîmet nadin huner. Di vê festîvalê de gelek hunermendên jin xelat girtin. Ji van xelatana yek jî bi navê Xelata Serfiraziyê ya Bilge Olgaç hate dayîn. Ev xelat lîstikvana bi navûdeng Meltem Cumbul girt. Piştî girtina xelatê Cumbul hestê xwe wiha diyar kir. Bilge Olgaç Başarı Ödülü aldım. Bu benim için çok. Min xelata serfiraziyê ya Bilge Olgaç girt. Ev xelat ji bo min xelatekî bi rûmet e. Binherîn xelateke wek hût e. Cara yekem fîlma min ji aliyê derhener û senarîst Yavuz Özkan ve hate kişandin. Ev kes e ku min 25 sal berê derxist ev riya dirêj. Min jî bi navê wî ev xelat girt. Siyasetmevanên jin jî eleqeyeka mezin nîşanî Festîvala Fîlmên Jinan dan. Aylîn Nazlı Aka jî yek ji van bû. Nazlı Aka ev festîval gava ji bo Dengê Amerîka nêxand got cara yekem e ku Şaredariya Bajarê Mezin ya Enqerê alîkariya vê festîvalê dike. Bu festival gerçekten Ev festîval ji bo Tirkiyeyê pir giring e. Li Tirkiyeyê her roj mafên jina her ku diçe paş ve diçe. Di rojên wiha de festîvala fîlmên jina çêkirin gelek giring e. Fîlmê ku di vê festîvalê de têne nîşandan nakokiyên ku di navbera jin û mêran de hene diyar dike û wekheviya jin û mêr dirust dike. Filmlerin çok değerli olduğunu düşünüyorum. Festîvala Fîlma Jina de babeta herî girîng kêşa jina derdikeve pêş. Jin dixwazin ku di vê festîvalê de zor û zexta ku li ser wan de derdikeve pêş bi fîlma derxînin holê. Eyûp Demîr, Dengê Amerîka, Enqere. و کاک دەخیل خۆ دەزانی ئەمڕۆش ساڵێک تێپەڕ دەبێ بەسەر کۆچی دوایی هاوکاری پێشوومان خەلەفی زێباری. بەڵێ هێرۆ خان تو دزانی ژی دەنگی ئەمریکا وەکو ڕادیۆ دەست پێ کرد لە ساڵ 1992 بە دەنگی خودێ ژی ڕازی خەلەفی زێباری دەست پێ کرد بەڵێ یەکێک بوو لەو کەسانەی کە لە یەکەم بەرنامەیا بەشدار بوو. و هەڵبەت ژی گەلەکی ڕۆڵ هەبوو دە پێشخستنا بەرنامەین دەنگی ئەمریکا دا و بەتایبەت بە دەنگی خۆ وەکا بێژەرێکی ناڤدار و بێژەرێکی دەنگخوەش دەهاتە ناسین لەسەر ئاستی کوردستانی و ڕێز لێ هاتە گرتن و تا نەها ژی ڕێز تێ گرتن و ئەم ژی یانی بڕاستی ژی بیرەوەری وی قەت ژ بیر ناکەین. بەڵێ کاک خەلەف هەتا ساڵی 2013 لە گەڵ بەشی کوردی دەنگی ئەمریکا کاری دەکرد و لە 24 ی مانگی پێنجی ساڵی 2018 بە هۆی نەخۆشیەوە کۆچی دوایی کرد. هەڵبەتە نەخۆشیا وی ژی کەمێک وەختێکی درێژ ڤەکیشا مخابن کو دەردەکیشا. هەتا بەرنامە بێ یا کورد کونەکشن هەر شاد و بەختەوەر بن و خودا حافیز. کاتێکی خۆش هەر شاد بن.